ناوم بێخاڵ عەبدوڵڵایە، دانیشتووی شاری هەڵەبجەم، هەڵەبجەی شەهید. موالیدم 74ە. لە 87ەوە دەستم کردووە بە خەیاتی. هەتا ئێستا هەر بەردەوام بووم. تەنانەت کیمیاییشمان بەسەرا کراوە، چوون بۆ ئێران لە ئۆردوگاشا هەر هەمان کات هەمان شێوە خەیاتیم کردووە، مەکینەیان بۆ هێناوم، ماڵی خاڵم خەیات بوون، قوماش و شتیان هێنا بۆم بۆ مەدوورین. ئیتر لە هەر بەردەوام بووم هەتا ئێستا. مدەتێکیش لە 91 و 93 94 گرانی بوو، خەڵک نییە بوو قوماش بکڕێ، خەیاتی کەم بوو، کڵاش مەچنی کڵاش مەچنی. ئیتر بە بۆ بژێوی ژیانمان، پیاوەکەشم مامۆسا بوو، بەس کرێچی بوون، گرانی بوو، معاشەکەی کەم بوو، بەشی ناکردین. ئیتر منیش خۆم هاوکاریمە کرد بەرچۆنێک بێ بە کڵاشین بە خەیاتی حەتا ئەم لەحزەیەم هێناوە. بۆ شەنگ و شۆخی و ئەوانە هەر قەیمیەکەی ئەوسا باش بوو، خەیاتیەکەی ئەوسا هەرچەنە زەحمەتی زۆر بوو، کەوانەوە هەشت پارچە بوو، سەڵتە هەشت پارچە بوو، ئەوە هێلەک هەر بە تانە دار هەموویش هەمووی بە تانە ئەبوایە بە تانەی بۆ بکرایە. هەموو شتێ تەنانەت ئەوەڵ هەمووی سەر و بەر ئینجا زۆر زەحمەت بوو شتی زەلامی وا هەبوو خەڵک نەیە بوو بیکڕێ قوماشە کۆنەیە نا عەبا کۆنەیە هێنا بۆ بەتانە بۆ بەتانەی سەڵتە خۆی پە سەڵتەکە بۆ خۆی هەشت پارچە بوو بەتانەکەیشی پێوە پێوە بۆ ئەبوو بە 19 پارچە ئیتر ئەبوایە تۆ ڕۆژێ چەند ڕۆژێ سەڵتەیەک دەدووری 2 دینار و نیویەک 2 دینار و نیویان یابێ چەند ڕۆژێ خەیاتی مەکرد. بەڵام ئێستا لەخوا بەزیابێ زۆر ئاسانە، ئاسانکاری کراوە، کراسە ئەمە شێ کراسە ئەمە ماکسیە هەر تا تۆ حساب کەر ئەم لاولاکەیە، بەس ئیتر ئەوەیە تۆزێک زەحمەتە نەقێم و پولەکە و ئەمانەی هەیە، یعنی ئەوسا ئەوە نەبوو، سەنگ بوو، سەنگەکە بە چەکوژە وشکان یان بە بەرد، بەس ئێستا بە ئەتوو ئەیتوێنەوە لایە بەن نەقێمەکە لێکەنەوە زۆر ئاسانە. هەر قورسە خەیاتی هەر بە عام قورسە بەس ئیتر تۆزێ تێرەژوو نەماوە، تێرەژوو کراس ئیتر باڵاکە تێرەژوو فەقیانە سەرقۆڵ هەشت نۆ پارچە بوو زۆر بە ناڕەحەت دەدوورا درومانی ئەوسا زۆر قورس بوو وا قورسیش بوو پارەکەیشی ئەوە نەبوو ئێستا بوایە ئیتر یانی کەس کەس نایزانی، ئێستاش کەس نازانێ کراسی تێرەژوودار مەگەر یەکێک زۆر زۆر هین بێ شارەزایی هەبێ بیبڕێت یان بیدورێ. هەتا ئەو شتە کۆنانە بمێنێ هەر خۆشترە. ئێستا هەوڵ بەین زیاتر نەیەڵین ئەوانە لە ناو بچن چونکە شەنگ و شۆخن. جلی کوردی یانی قۆڵ و فەقیانە یانی کەوای چاکدار، ئەوسا یان وت چاک بەم کەوا، ئێستا ئایا ڕۆبی ئەیدورن عەینەن ڕۆب نە ئەزانی نازانی کەوایە ڕۆبە چیە. کراس هەر عەینەن شت سەر و خوا ڕێکە. کراسی ئەوسا کولەکەبڕ یانی جەرەسی لە سەرەوە تەسک بوو لە خوارەوە پان. بەڵام ئیتر ئێسە خۆی وردە وردە خەریکە خەڵک ئەگەڕێتەوە بۆ شتە کوردەواریەکانی ئەوسا، بۆ درومانی ئەوسا. سوخمە مادەتێک بۆ باوی نەمابوو هەر بوو تا سوخمە عەجابیان لێ هاو. ئێستا خەریکە وردە وردە باوی سوخمە یەتەوە، پەڕپەڕە یەتەوە، پەڕپەڕە هەبوو بۆ ژن، بۆ مناڵ، چرچی ماکسی سەرسنگ، ئەمانە، چرچی سەرشان، من چەند ماکسیم دووریوە بۆ خەڵک، بۆ خۆم ئەم چرچانەمە کرد بۆ سەرشان، بۆ ماکسی. ئێستا مدەتێک عەینەن بۆ دی ئەیان دووری. چرچێ بوایە نەبوایە. ئێستا خەریکە وردە وردە ئەم چرچانەش مۆدێلی هەڵەیاتەوە. ژن هەر هەر جلی کوردی جوانە بۆ ژن، بەڵام ئیتر بە پێی ئیش و کاری ڕۆژانەیان بۆیان ناڕەخسات ناڕەخسێت، بە هۆی هەل و ئیش و کارەوە ئەچن بۆ دەوام، جلی کوردی زەحمەتە. ئەگینا ئیتر بۆ من هەموو مناسەبەیەک هەر جلی کوردی جوانە. حەزەکەم من حەزەکەم هەرچی ژنە هەر جلی کوردی لەبەرکا بۆ هەموو کاتێک زۆر جوانە.